یعنی چوارخوردن دریاژه بنج خراپەکانی دا و یەکسانبوونی دیکەی لە نێو یاریگەی خۆی نووسیەوە. لە هەفتەی پێنجەمی خولی نایابی کوردستان یعنی چوارخوردن لە یاریگەی خۆیدا میوانداری یعنی ڕزگاری کرد. لە جێمی یەکەمدا یاریزانانی چوارخوردن باشتر دەردەکەوتن و ئادەم قادر لە خولەکی چلی یاریەکەدا توانی گۆڵێک با چوار قرنا تومار بکاتو پیش بکون. لا جمی دوام دا گرموگوری زیاتری بخوی و بینی یاریکا لا خولکی 58 یاریکا دا بلین فایق گوله کی تری با چوار قرنا تومار کردو انجامکی کرده دو اونده یاری زنانی رزگاری خویان بدست و نداو لا خولکی 79-94 دا دو گولیان تومار کردو یاریەکە بە دو گولو بە یەکسانی بۆ هەر دوولا کۆتایی هات. راهێنەری چوارخوردن دەڵێت زۆر نیگەرانن لا هەڵا بەردەوامەکانی ناوبژیوانان دژی ئەوان. یعنی هەمیشە و گلێ ڕوو لە ئیتحاد دەکەم. ئیتحاد تەنها راپۆرتی ناوبژیوان دەخوێنێتەوە، هیچ سەیری یاریەک ناکاتەوە. ئێستا چوارخوردن بۆ هەموو جومهورە زۆرەکە هێتی لە ئاکرێ گلەی کرد. حتى ئێستا کەسێک نەیتوانی داوای لێبوردنێ بکا. کەشتەکان زۆر ڕوونن لە پیشەسازی بە هەمان شێوە، لە ئەمڕۆش بە هەمان شێوە. ینی حاڵەتێک ڕووی داوە ناوبژیوان بێ ئەوی بگرێتەوە بە حاڵەتی پێشووتر، هۆکارەکەی چێ فاول بووە، کۆرنال بووە، ینی فاولێکی ئیعتیادی گرتووە، گۆڵێک لە هاتووە سەر چوارخوردن، یاریەکەی تەعادل کردووە. ئێمە لە گێم یەکەمە یاریە باشمان کرد، بەس کە گێمی دووەم تەقریبەن دەقەی 45 بۆ 60 بۆ 70 خراپ بووین. لە دوایەوە هەنێک گۆڕانکاریمان کرد، دوای دوو گۆڵ لە دوایەوە بین بەو گۆڕانکاریە توانیمان دوو گۆڵ بێنینەوە. بەڕاستی بۆ ئێمە سێ خاڵ بوو لە دەرەوە یاریگای خۆمان یاریە باشمان کرد. چوارخوردن لە کۆی چوار یاری خاوەنی تەنیا دوو خاڵە و یاریەکی دواخراویشی هەیە. ڕزگاریش کۆی خاڵەکانی کردە 8 خاڵ لە خولی نایابی کوردستان. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، چوارخوردن.